بناوی خوای گەورە و میهرەبان جەماوەری بەشمەینەتی کوردستان گەنجە بێنازەکانی نیشتیمان سڵاوی خوای گەورەتان دەبێ بۆ ئەوەی کوردستان لەم بارودۆخەنە هەموارە پڕ لە قەیرانە ڕزگار بکەین و چاکسازیەکی ڕیشەیی ئەنجام بدەین پێویستمان بە دەنگ و متمانەی ئێوەیە بێگومان چاکسازی ڕاستەقینە بە کەسانی دەستپاک و دەمپاک و بوێر و ڕابرد و پاک ئەنجام دەدرێت نەک بە کەسانی گەندەڵ و لەرزۆک و هاوڕێی نیوەڕێگا دڵنیابن ئێمە وەک کۆمەڵی ئیسلامی تاکە هێزین کە بەردەوامین لەسەر هەڵوێستەکانمان و تا کۆتایی ڕێگا لەگەڵتانین لەبەرەی ئێوەی ستەمدیدە دەبین تا تەواوی مافەکانتان بەدەستێنین بۆیە دەنگمان پێبدەن تا بە دەنگی ئێوە دادگەری بچەسپێنین و شکۆ بۆ نیشتیمان بجێڕینەوە و کوردستان لە دەستی گەندەڵکاران ڕزگار بکەین کاندیدی خۆتان ناسح مەلا فەتحوڵڵا خەلیفانی کاندیدی ژمارە 31 لیستی کۆمەڵی ئیسلامی ژمارە 192.